فەرمووم یا ڕەسوڵ الله صلی الله علیه و سلم ئەمەش ماڵی منە فەرموو داشە فەرمووی نایەمە ماڵی تۆ ناکیری مەولودی منی تۆ ئەوانە سار دەکەیتەوە کە یادی منەکەنەوە. مامۆستا فەرمێ لە بیارە لە خزمەتی مامۆستا عەبدولکەریمی مودەڕسە حازر بووم ئەفەرمێ گەنجێک هات کە دانیشت بووین ئەفەرمێ گەنجێک هات فەرمووی مامۆستای بەڕێز تخوا هاتوومە دوعام بۆ بکەیت بەدڵ و بە کوڵ ئەپاڕایەوە وتمان چی بووە فەرمووی مامۆستای بەڕێز من یەکێ بووم لەو کەسانەی کە ئینکاری یادی مەولود مەکرد بجملەیەک یعنی ئەمت کاکە مەچن دەچکە و قسەیەشی کردووە وتێدی بڕۆ لە مەزیسی خراپە بەشداری بە لە یادی مەولود باشترە مە بەاعترافی خۆیان حازرم قسەی کردووە بۆ شهودەژێ لەسەری بۆیە کە ئەمجا کە چی کردووە فەرمووی بەڵام ئەم شەو خەوتم عەلەیهی سەڵات وەسەلام هاتە خەوم پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەم شەو خەوتم پێغەمبەری خوا هاتە خەوم عەلەیهی ئەفەرمێ دایکشم شەلەلە مامۆستاکە خۆی ماوە ئەفەرمێ دایکشم شەلەلە فەرمووی ئەم شەو پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هاتە خەوم کە ڕۆژی لە دایکبوونی پێغەمبەر بوو ئەفەرمێ لە منتیقەکەی خۆمان لە کۆڵانەکەی خۆمان هەموو ماڵێک پێغەمبەری خوا صلی الله علیه و سلم 10 دقە لە ماڵی دانیشت بۆ تەبەڕوک ئەم جاکە لەبان ئەوەشەوە فەرمووم یا ڕەسوڵ الله صلی الله علیه و سلم ئەمەش ماڵی منە فەرموو داشە فەرمووی نایەمە ماڵی تۆ ناکیری مەولودی منی تۆ ئەوانە سار دەکەیتەوە کە یادی منەکەنەوە فەرمووم یا ڕەسوڵ الله تخوا داوای لێ خۆش بوون بۆ بکە تخوا فەرموو دایکێ شەلەلمەیە لەسەر ئەسکەمبیل لەدەم ناوە تخوا فەرموو دوعای خێری بۆ ئەفەرمێ لەبان ئەسکەمبیلەکەی دایکم دانیشت تەماشای قسەکە ئەفەرمێ لەبان ئەسکەمبیلەکەی دایکم دانیشت کابرا خۆی ماوە توانین ئیستفسار و پرسیاری لێ بکەین ئەفەرمێ وەڵڵاهی ئەمە چوم دایکم بێنم بۆ لای پێغەمبەر خوا دوعای خێری بۆ بکە ئەفەرمێ عەلەیهی السەڵات وەسەلام هاتمەوە لە شوێنەکەی خۆی نەمابوو هاتمەوە پێغەمبەری خوا لە شوێنی خۆی ئەمە فەرمێ لە خەفەتی خۆما لە گریانی خۆم ئەمە گیرستم دایکم خەبرمی وتی کوڕم هەستەوە چییە بۆ وتم وەڵڵاهی دایکیان لەستە لە خزمەتی پێغەمبەری خوایە بووم عەلەیهی السەڵات وەسەلام فەرمووی کوڕم بۆ خاتری ئەو پێغەمبەرە لە چۆ دانیشت پێغەمبەر وتم وەڵڵاهی دایکی بەڕێزم لەبان قەڵەوڵەکەی تۆ لەبان هینەکەی تۆ دانیشت کورسەکەی تۆ دانیشت لە حەوشەیە لەناو حەدیقەکە فەرمووی کوڕم بۆ خاتری ئەو پێغەمبەرە بڕۆ ئەو کورسییەم بۆ بێنە وەڵڵاهی لێ کورسەکەم بۆ هێنا دانیشت لەبانی دایکم ئێستا شەلەلی نەما دایکم چاک بۆوە قاچی چاک بۆوە خۆمە کابرا ماوە توانین بچنە لای ماڵەکەی شوێنەکەی ئەفەرمێ بەڵام پێغەمبەری خوا لە من تووڕێ بۆ لەبەرەوەی خەڵک سار دەکەمەوە لە یادی ئەو خەڵک سار دەکەمەوە ئەفەرمووم بڕۆن لە مەجلیسی خراپە حازر بن بەڵام لە مەجلیسی مەولودا حازر مەبن بۆ لە یادی مەولودا